باوتانی بخنگارانی عزیز، من مامساس روش ساواتیم بەردەوامین لەسەر شیکارکردنی پرسیارەکانی پێداچوونەوەی بەشی یەکەم. گەشتینە پرسیاری 35. پرسیاری 35 پارچەیەک مەس لە دووری 30 سانتی مەتر لە چەقی مێزێکی پۆڵایی کە توانای خولانەوەی هەیە دادەنرێت، یعنی لە دووری 30 سانتی مەتر، یعنی ئەمە بریتیە لە ئار. ئار دراوە 30 سانتی مەترە، وا کاتە 30 زەربی دەتوان ناقص 2 مەتر. باشە، بەڵای کە توانای خولانەوەی دادەنرێت هاوکۆکی و ساڵدەخشانی مسەکە و مێزەکە 0.25، 0.53، یعنی میو ئێس کاتە 0.53. تاوان بەیەکەیە، هاوکۆکی دەخشان بەیەکەیە. مێزەکە لە وەستانەوە دەست بە خولانەوە دەکات، یعنی ئۆمێگا ئینیشال سفرە، سفر ڕاد بۆ چرکە. باشە، دەست بە خولانەوە دەکات بە گۆشتە تاودانێکی نەگۆڕ بڕەکەی 0.5 ڕاد بۆ چرکە دووجایە، یعنی ئەلفا کاتە 0.5 ڕاد بۆ چرکە دووجا. ئەو کاتە چەندە کە دوای ئەوە پاچە مسەکە دەست بە خلیسکان دەکات لەسەر مێزەکە، یعنی داوای دەوتاتیەکە. باش، خەکارانی ئەزیز، دیارە لەم جۆرە پرسیارانەیە کە با بڵین داوای کاتە کات یان ئۆمێگا ئینیشیاڵ ئۆمێگا فاینەڵ دایمە تەرکیز کەرە سەر چواری یاساکەی نیوتن کە لە جوڵەی بەخولایە. بەڵام بۆ چواری یاساکە تۆ هەمیشە بیری لای ئەوە ئەبێ، ئەگەر لەو پرسیارانەی کە باسی ئەم میو ئێسەیە یەکسەر بچی بۆ یاسای چەقەهێز و پێویستە بە یەکێک لە نەزانراوەکانە بێت لێرە لە یاساکەی چوار یاساکەی نیوتنە، یەی بۆ یاسای چەقەهێزتیایە کە بتوانی ئەو نەزانراوە بدۆستەوە و داینێتەوە. ئێمە یەکێک لە یاساکانمان بووی کاتی تیا بدۆستنەوە، بەڵێن ئۆمێگا فاینال یەکسانە بە ئۆمێگا ئینیشیاڵ زایدن ئەلفا دەلتا تی. باشە، تەمەن تۆ دوای ئین بوو لە ئیمتحاناتە چواری یاساکە ئەنووسی، بزانی کامەی دراوەکان لێرە هەیە. تەمەن دانەیەکیان نەزانراوە بێت لەمانە جگە لە نەزانراوەکەی خۆت کە کاتە ئێستا ئەلفا ئۆمێگا ئینیشیاڵ دراوە، بەڵام ئەم ئۆمێگا فاینەڵەمان پێ نەدراوە. مادەم باسی میو دراوە، میو ئێس دراوە، ئەزانم لە یاسای چەقێزەوە ئەتوانم ئەو ئۆمێگا فاینەڵم دەستکەوێت. ئێمەش دەزانین ئەگەر تەنێک لەسەر مێزیکی خولاوە دابنرێ چەقێز تیایە یەکسانە بە ئێف ئێس، یعنی ئێف سی یەکسانە بە ئێف ئێس. بەڵام دوای چەند کورتکردنەوەیەک کە بە خوێنکارانی ئازیزم و تۆ لە پرسیارەکانی پێشترە بەکارم هێناوە، ئەتوانین ڕاستەوخۆ بڵێ ئێف سی یەکسانە بە میو ئێس زەربی ئێم جی. دیارە ئێف سی سێ یاسایی هەیە، ئێم ئەی سی، ئێم ڤی تی دووجا لەسەر ئار و ئێم ئار ئۆمێگا دووجا. لەم پرسیارە مادەم باسمان باسی ئۆمێگایە کاتە پێویستمان بمەیە، ئێم ئار ئۆمێگا فاینەڵ دووجا یەکسانە بە میو ئێس زەربی ئێم جی. کاتە بە چیا بزانی ئەم کامل لەم سیاسایی چەقەیەز بەکاربێنم، یا ئێم ئەی سی، ئێم ڤی تی دووجا لەسەر ئار، ئێم ئار ئۆمێگا دووجا؟ بێگومان بەهۆی ئەوەی کە لە پرسیارەکە پێویستمان بە ئۆمێگاکەیە کاتە و یاسای هەڵبژێرم کە ئۆمێگاکەی تیایە، ئێم و ئێم بەیەکەوە ئەڕۆن، کاتە ئار ئۆمێگا فاینەڵ دووجا، ئار ئۆمێگا فاینەڵ دووجا. ڕەنگە بڵێ چۆن زانی ئۆمێگا فاینەڵە؟ ئەخر ئۆمێگا ئینیشیاڵمان چەنە؟ سفر. کاتە حتمەوەی لێرە ئەدرێ بریتیە لە ئۆمێگا فاینەڵ، ئار ئۆمێگا فاینەڵ دووجا یەکسانە بە میو ئێس زەربی جی. میو ئێس زەربی جی ئەگەر بمانێ ئۆمێگا فاینەڵەمان دەستکەێت، ئەڵێن دووجای بۆ وەرەگرین، چونکە ئەوە دووجایە، ڕێگی دووجای بۆ وەرەگرین، هەتە ڕێگی دووجای ئەوەی لەگەڵ نەزانراوە ئاڕاجێتە ژێرەی کرد، میو ئێس زەربی جی ئەچێتە سەرەی کرد، کەواتە ئەم ئۆمێگا فاینەڵە ئەکاتە نرخەکان دانینەوە، میو ئێس
0.53 جی 0.81 آر 13 تو ناقص 2 ناقص 2 قاتل آسانی است گشتینا هوی بتوانین بلین قاتل اوميجا فاينل بالنتيجة بحاسي بديارة أكاتا شن أكاتا شوار بوين صو شاستو سي شوار بوين صو شاستو سي راد بو شركة خنكالي أسيس مادة ميسا أوميجا فاينل من دوزيو تو الدين أم أوميجا فاينل اللي ردعني أوميجا إنيشال صفرة أتواني أو كاتي بيب دوزينو بام بام جينا برای کتر داره پرلو شوازنی است دوی برای کتر بودانی باشه طبعا خنکرانی عزیز سرجم سرکانی سالانی پیشون شکار کردوا خال بخال و حتی دیر با دیرم شرح کردوا که بنامونه حال بجاردنیک 24 بو ابی نازانی چون بو ابی ولام شرحم کدوم بس خطوه کانی مهمی جه بجه کدوم تاکو ازانی که چی هلو جارد نیکی بو بی انشاءالله بم زوانا بلاو یکین و خنکاران اتوانن استفاده ایلی بکن باش گشتین اوی که ما بتوان بلین بلین اومگا فاینال دکسانه به اومگا اینیشال زایدن الفا دلتا تی اومگا فاینال من هیا اصد دو زیمان اتوان ها اکاد 4.63 دکسانه به صفر زائدا ألفا همانا لدراو ألفا أو بوينت بينجا كات أو بوينت بينج ضربي دلتا تي نازين دلتا تي شنو دلتا تي دوزمو أو إلا قال نازين راو أو بوينت بينجا كي تشيت جيري كات شوار بوينت صو شو سي تشيتا سري كات كات دلتا تي وان بودا تشي كات هاش بوينت سي صو بس شش هاش بوينت سي صو بس شش تشيركا ئەمەش ئەو کاتێ ئەیخایێنێ پێش ئەوەی تەنەکە لەسەر مێزەکە دەست بکات بە خلیسکانن پرسیارێکی ترمان هەیە پرسیاری 36 ئەڵێ لە شاری یاریدا لولەکێکی گەورە نیوە تیرەکەی ئار یانی 3 مترە باشە سێ مەترە بە گۆشە خێرایە کە بڕەکەی ئۆمێگا 5 زات بۆ چرکەیە دەستی بە خولانەوە کردووە 5 زات بۆ چرکە دەدەخوێتەوە وەک لە وێنەکەدا دیارە یاریزانەکان ئەمەی وێنەکەیەتی یاریزانەکان بە دیواری ناو لەکەوە دەنووسێن و بێ ئەوەی بەرمنکەکەی بکەون دیارە ئێمە لە پۆلە ئەمانە ئەتوانین ببینین بە ڤیدیۆ هەمانە خوێنکاران سەیریان کردووە کەمترین هاوکۆرکی لێخشانی نێوان جلەکانی یاریزانەکان و دیواری دوولولەکە چەندە یعنی میو ئێس چەندە ئەجا کەمترین هاوکۆرکی لێخشانی نێوان جلەکانی یاریزانەکان و دیواری دوولولەکە چەندە کە بەشی ئەوە بکات نەهێڵێت یاریزانەکە بخلیسکێتە خوارەوەی دیوارەکە ئەم تێبینی یا بەڵام ئیمتحانە ئەم تێبینیە نادا بەڵام ئێمە وتومانە بە تێبینی پێمان وتون وتمانە لولەکی خۆنخۆر ئاگادار بە ئێف سی تیایە بەرامبەرە لەگەڵ ئێف ئێن ئەمەگە لولەکە خۆنخۆرەکە بێ لەم کەسەی کە تیایەتی کێشەکەی بۆ خوارەوەیە هێز یەخشاندن بۆ سەرەوەیە یعنی ئێف ئێس بەرامبەرە لەگەڵ ئێف جیە و پاشان ئێف سی بەرامبەرە لەگەڵ ئێف ئێن کاردانەوەی ڕووەکە ئەنجا ئێمە زانین میو ئێس ئەکات ئێف ئێس لەسەر ئێف ئێن ئەگەر ئەمە بە دوولاو دنیاەوە وەرگرین پێڵم یاسای ئاڵوگۆڕ ئەم چێتە جێ و بشێتە جێ ئێو کاتە ئێف ئێس لەسەر میو ئێس کاتە توام لە بریم ئێف ئێنە یەکسەر بنووسم چی ئێف سی یەکسانە بە ئێف ئێس لەسەر میو ئێس پاشان ئێف ئێس بەرامبەر ئێف جیە کاتە توانین بڵین ئێف سی یەکسانە بە ئێف جی لەسەر میو ئێس دی ئێف جی شکاتە ئێم جی کاتە ئێف سی یەکسانە بە ئێم جی لەسەر میو ئێس باشە خوێنکاری عەزیز تا
زانی اف سی سی اس اي هي يعني ام اي سي يعني ام في دي دوجا لسر ار يعني ام ار اوميجا دوجا سي اس اي ام اي سي ام في دي دوجا لسر ار ام ار اوميجا دوجا بس شاف زانم كام يا سان لبري اف سي بكار بينم لبري لبسيارك باسي اوميجا كراوات مو بسيارك اوميجا تي يعني خنك اتوين ام لبركي هل يكسر أما دابني لبرسيارك يا بولو لكي خلخور أما يا ساكيتي أنجا لبري إف سي يالين إم آر أوميغا دوجا يكسانا ب إم جي لسال ميو إس ديارة إم إم بيكورون دوات آر أوميغا دوجا يكسانا ب جي لسال ميو إس بدولا دنیوان اگر ایم بمانه ویت میو ایز دو زینوا اما چه تا آلو گور رها اما چه تا جگه اوان اوان دینا جگه او کهاتا میو ایز یخسانه با جی لسر آر اومیگا دو جا کهاتا میو ایز یخسانه با جی نو پوی نشتا ویکا آر مرکی دراو سیا سر بی اومیگا دو جا پینز دو جا بگوان پیش جا کاتا بیش پینج کواتا میو ایس برکی اکاتا چن اکاتا او پوین سو سی و یک دیار علین بی یکی باش خنکاری عزیز لگل باسی لیوی که خلو خور کراور با امی اصایا و پاشند لیمی اصایش اگر داری او بک اف سی سی بشه یا ام ای سی ام وی تی دو جاسر ار ام ار اومیگا دو جار سیکن اگر لپرسیارک یا باسی اومیگا کتابو ولی بو ام ار دوجا که ام پیلی مرواری دوجا اگر باسی وی تی کتابو او باسی ای سی کتابو یا سا یکم هر کامی که همو بی خرجی اف سی یکا و پاشم با دولا و دنیان یک سر پرسیارکت بو چی کاره بید امش بریتی بولا پیدا چونوی بشی یکم با خیوایم که سوتن لبینی بی بطواوی پاشم استا حلسنگاندنی بشی یک سنگانی بشیه کرده ورده انشاءالله دست پیه کن و اگر که بتوانن اسپاده لیه بکن سنگانی بشیه انشاءالله دست پیه کن ورده ورده در سنگانی بشیه چی تیه دیاره استا انشاءالله باب مرقی ببینین الين خلصنا عندني بشيك بشيك خلصنا عندني بشيك يا كم دس بيكين تيار خلصنا عندنا كان جرينجن خن كاري عزيز نبي فراموش شبكات الله تنقل سر بعزنيك دروال بخيرايكي كي برنجار کان لە مانەی خوارە بوو جوڵی تەنەکە ڕاست نییە ڕاست نییە ئاگادا بە لەسەر ڕێڕەی بازنەییە مادەم لەسەر ڕێڕەی بازنەییە کاتە بێوریایی ڕێڕەوەکە بیت نەک هێڵی ڕاست نییە ئەلف چەقە تاودانەکەی بە ئاراستی چەقی بازنەکە بێ تەمەن ئەمە خۆی لە ئەسڵا لە ڕێی زانستیەوە ڕاستە بەس ئەو ئاڵەیە کام لەوانە ڕاست نییە کاتەوەی هەڵنامشین با لێککەوتو تاودانەکەی نەگۆڕە یخ راسته کاش که خیرایی نگوره لکو تادانش هیچ کسی احتیاجی نگوره ولام نبی ولامی درسته او ولامی درسته نبی علی بشه جیم آراس داری خیرایی کی نگوره چون تن سر ری باز نیبی اما آراس داری خیرایی کی چون نگوره من اول ولامی حالا حال بشه رکات ولامی حالش الان یکم دیتیلا الف اینجا دوم برای ما زور جوان نبینده چنه دیمنکی زور جوان رنگی دل چقهیز کاری تیه کردوه طبعا لکتیر تازه که نوساو چقهیز کاری تیه نکردوه و حالا یه چقهیز کاری تیه کردوه آراسته میشه برای چقه لبرو ابی بوشی و یب نوسری یک تیه بکش بنوسری چقهیز کاری تیه کردوه بزن نوساو کاری تیه نکردوه اوش حالا یه لکتیه بکار راستی کنو اگر تیه بکارین
تون بێرێک لەسەر ئەلەم دەقی خوارە بەکار بێنە وەڵامدانە هەدوو پرچاوی دووسێ، ئەمە دووسێ. تون بێرێک لەسەر ڕێڕەوێکی ئاسوی دەڕوا بە خێرایەك بڕەکەی 15 متر بۆ چرکێ لادەدات سەر بازنێک نیوە تیرەکەی ئەوەندێ. چەقەتالدانی ئۆتۆمبیلەکە چەنە؟ یعنی چی دراوە بابزانین؟ بەلێکەوتە دەڕوا بە خێرایەك بڕەکەی، یعنی ڤیتی بڕەکەی 15 متر بۆ چرکەیە، متر بۆ چرکەیە لادات سەر بازنێک نیوە تیرەکەی 25 متر، 25 متر بێگومان. باشە، چەقەتالدانی ئۆتۆمبیلەکە چەندە؟ ئەی سی ئەڵێ نەکاتە ڤیتی دووجا سەر ئار، یانی 15 دووجا تا بەشی 25، نەتیجەی ئەمەش ئەکاتە 9 مەتر بۆ چرکە دووجا، کەواتە وەڵامی دروست بۆ خاڵی دووەمیش بریتیە لە جیم، کەواتە وەڵام بریتیە لە جیم. پرسیاری سێم، هۆی سەرەکی چەقەتالدانی ئۆتۆمبیلەکە چییە؟ تەمەن سیارە لەسەر ڕێڕەوی بازنی بڕا بۆ هیچ یەخشان نێوان تاکان و ڕێگاکە. کەواتە سێم وەڵامی جیمە، سێم بریتیە لە وەڵامی جیم. بۆ نمونە ئەل ئەلف جوڵانی ئۆتۆمبیلەکە سەهێڕە، ئەوە شتیوان نیە. جوڵانی ئۆتۆمبیلەکە بە خێراییەکی نەگۆڕ، خێرایی نەگۆڕ ئەو ڕێڕەوی بازنەییە، با خێرایی نەگۆڕ خۆ نە بۆی چەقەتالدان، هۆی خێرایی نەگۆڕ نییە، بەڵام هێزی خشان هۆی چەقەتالدانە. هێز ئەستوونەکەی نێوان تاکان و ڕێگاکەنە خێر لە کاتێکە کە سایە لە ڕێگە ڕێڕەوێکی بازنەی پێچەکاتەوە بیت هێزی خشاندن. چوار زیری کە بارستایەکەی ئەوەنەیە و دەسۆ بە تێکرای ئەوەندە هێزی کێشکردنی خۆرکاری پێدەکات سەرزەوی چەندە؟ تامن چوارم بەس بریتیە لە بەکارهێنانی حاسیبە، ئەمە ئەڵێن ئێف جی کسانە بە جی، ئێم وان، ئێم تو لەسەر ئار دووجا، کەواتە جی زەربی ئێم وان بڕەکەیە کاتە 5.97 زەربی دەتوان 24، باڵێن جی بڕەکەیە کاتە 6.673 زەرب دەبتوانی ناقص 6.67 زەرب دەتوان ناقص 11. ئەنجا زەربی ئێم وان دراوە بڕەکەیە کاتە 5.97 زەربی دەتوان 24، زەربی ئێم تو ئێم 1.99 زەرب دەتوان 30، دابەشی نیوە تیرە دووجا بە تێکرای ئەوە 1.5 زەرب دەتوانی 11 مەتر، 1.5 زەرب دەتوانی 11 دەتوانی 2. دیار ئەمە ئیشی حاسیبەیە، بە ئاسانی دەتوانین لە حاسیبە شکاری بکەین. دیارە پرسیاری چوارەمیش وەڵامی دروست بریتیە لە بە، کەواتە بای بۆە بێ بگومان ئەمە چیەکەی ئەم جیە زەربی کە بەکەوانەیەک هەر سیکان بەیەکەوە زەربەکەی جی و ئێمون و ئێم تو بەیەکەوە بەیەکەوانە دوایی دابش کەوانەیەکی بووکە 1.5 دەتوانی 11 بەتوانی دوو ئیتر پرسیارەکەت بۆ شیکارە بێ و بێگومان بای بۆ بێ. پرسیاری چوار، پرسیاری پێنج، پرسیاری پێنج کام لەمانە خواوە بەڕوونکردنەوەیکی گونجاو دائەنرێ بۆ ئەم دەربڕینە جی یەکسانە بە جی کاپیتاڵ بارسایی زەوی لەسەر نیوەتیرەی، دیارە ئەو نیوەتیرەی زەوی بەتوانی دووە. وەڵاممان پرسیاری پێنجەمە بێگومانەکاتە دال هەموو ئەڵێ تاودانی تووندی بواری کێشکردن دەگۆڕێ بە گۆڕانی دووری تەنەکە لە زەویەوە بێگومان وایە تاودانی کە نەخواوی سەرربز دەگۆڕێ بە گۆڕانی دووری تەنەکە لە زەویەوە بێگومان تاودانی کە نەخواوی سەرربز لەسەر باسای تەنەکە بەند نییە بێگومان سەری بەند نییە کەواتە وەڵامی دروست بریتێ لە دال. شەشەم، ئەو زانیانە چین کە پێی سپی دەبێت بۆ هەژماکردنی خێرایی خولگەیی ئاگادار بە. خێرایی خولگەیی یانی گۆشە خێرایی مانگێکی دەستکرد بە دەوری هەسارەکەیدا، بە دەوری هەسارەکەیدا. ئێمە مادەم بە دەوری هەسارەدایە کەواتە چەقێزی گونجاوتیە بریتێ لە ئێف جی. پاشان ئێمە شزانین ئێف سی یەکسانە بە ئێم ئار ئۆمێگە دووجا و ئێف جی یەکسانە بە جی کەپیتاڵ ئێم وان، یەکێک لە باستایەکان بە ئێمی هەسارە بێ، ئەوی تریان بریتیە لە ئێمی مانگی دەستکرد.
Emi mangi. Deskir. Yok ben emiş emi mangi deskir de her. Hem de eme beye kava aran. Başa. İncalayın çi. Alayın ar omega duca. Yeksana be. Ar omega duca. Ve yeksana be çi. Tamam. G. M1, M2. لسر ار دوجا اگرم ار زردی او برکم ابیت ار سیجا اومیگا دوجا اکسان بجی ضربی ایمی کپیتال که ایمی حساره که ایمی حساره باش اگر من اومیگا لیر رو درکین اومیگا لیر رو درکین اومیگا دوجا یا رکی دوجا ور اگرم ار سیجا چه تجیری کرد و جی و ایمی حسارش اشنا سریکه حساره کارت با عبجان کم خونین و ایستا قاله برسایه دکه لمنگه که و حساره که و نیوه تیری خلگه که امی بو نعبه باشه پرسیری چنم اما پرسیری پینجم با برسایه منگه که و نیوه تیری هرچی نیوه تیری تیا بو تیاتی نیوه تیری که خوی بلام برسایه حساره که من پیست پینجه چوکا روا برسایه منگه که و نیوه تیری حساره که و روبری خلقه که روبر من پیست بینیه باشه تنها برستایی منگه که و نیوه تیری خلقه که و تنها برستایی منگه که اماش نبید چکه یه می حساره که من پیست نگ منگه دست کده که دل تنها برستایی حساره که و نیوه تیری خلقه که اما برستایی حساره که یه خد بخن که عزیز اما برستایی حساره که کسل من دومانه اماش نیوه تیریه کارت تو این اومگای پی اف دوزینه و کارت ولی من راز بریتیه لی دل کارت ششمیش ولی من راز بریتیه لی دل حالتم کام معنی خواره و بشوی که راز با حالتمیش فری بوینی بیرو من حالتم کام معنی خواره و بشوی که راز پیوندی خلگی نیان زیو خور وصل دکات تمام خور تمام ام بابت ابو الناو باس کردی اما اصلا کانی کیپلر بلان باز نکراوا تنها خنکار اتوانه بله زوی لره که هلکی در بدوری خور در صورت و خور دکره تا یک یک لتیش کنی اما باز نکراوا لمن هجا که ابو یالین یکسر دلی بوا بید ولی می هشتم کانو من دخانه خوار راسته هر یک برسایی کش ده گورن با گورانی شوین شتیوانی برسایی با گورن شوین ده گوره بلان کش نه گوره اکسا کش با گورن شوین ده گوره بلان برسایی نه گوره که حتا والا مراز بریتیه لی جیم هشتم بریتیه لی جیم برشه نویم نویم کان لم زنانی گردو ناسی اما بیل لبر کری ابوه لی اصلا لمن هجکه هیل انگلیزی اصلی که که ام بابتی لی درین روا لە هۆڵت فیزیکس تایەتی جۆهانس کیپلەرە کەواتە وەڵامی ڕاست بریتیە لە ئەلف دیارە هاتوشەتەوە لە کاتی تاقیکردنەوەکانە پرسیاری دا ئایا ئەو تەنەی جوڵەی بازنەی هەیە تەنێکی هاوسەنگە وە بۆچی وەڵامەکەمان بێگومان نەخێر هاوسەنگ نییە بەهۆی بوونی چەقێزەوە کەواتە ئەڵێین نەخێر هاوسەنگ نییە بەهۆی بوونی چەقەهێزەوە کەواتە بەهۆی بوونی چەقەهێزەوە بێگومان هاوسەنگ نییە پرسیاری یانزە ئەو پرسیاری کە زۆر لە خوێندکاران کێشەیانتیای هەیە ئێستا بە جوانی بۆ دەخۆنەکەمەوە بەڵام بێگومان بۆری دوانزە نابێ هیچ شتێک بپەڕێنی بەڵێ مەریخ بە دەوری خۆردا کە بارستاییەکەی یانی ئێمی خۆر دراوە ئەوەندەیە دا صورت ولا خلقه دا كتيك رايني وتي دا كي ارج ادراوا صالك مريخ خشمار كر بي روجكان لسر ريزوي يعني صالك مريخ چني هي زويه چونك او ها مو هساره كان صال يعني جهاز صال يعني خلقه تاو يتر خلقه تاو لزي بچن روج اروال لمريخ بچن روج اروا جهاز بو ايما بدو او يا غرين بلام كومالك زانياري هي خمان اتوين فيديو زينو يعني توانی بزنین لپرسیارکه علا لخلگی اک داد دا صورتا و کاتا دلتاثیه تا کاتا دو پایرات واتی یک خلی تاو پرسیارکه بو اوه یک کاتی تاو کرنی ام خلا بدون زینه باش یک پرسیارکه بو اوه
کە کاتی تەواوکردنی ئەم خولە بدۆزینەوە بەراوردی بکەین لەگەڵ هی زەویە. هێزی نێوانمەری خوخۆر بریتیە لە کێشکردن کە دەکاتە چەقەیەز، یانی ئەتوانین بە مییاساییەوە دەست پێ بکەین. FC یەکسانە بە AFG. بۆ مادەم باسی ئۆمێگای و خولانەوە یەکات ئەو یاسایان بەکارێنم کە ئۆمێگای تایە. MR ئۆمێگا دووجا یەکسانە بە AFG، ئەمە G کەپیتال زەربی M1 M2 لەسەر R دووجا. پاشان ئەگەر ئەم ئارە زەربی ئەو بەرکەین زەربی ئاوی بکەین لەگەڵ ئەو ئارایە بێتە R سێجا، کەواتە MR سێجا ئۆمێگا دووجا باشە یەکسانە بە G. تەمەن ئەم ئارە ئەم ئێمە ڕوا لەگەڵ یەکێک لە ئێمەکانە، چکە بارستاییکیان بە ئەو بارسایە دانین کە بریتە لە هی پرسیارەکە کە دراوە، ئەوەی تریان ئەم ئێمە لەگەڵ ئەو ئێمەیە ئەڕوات. کەواتە R سێجا ئۆمێگا دووجا یەکسانە بە G کەپیتال، G کەپیتال زەربی M، G کەپیتال زەربی M بخۆی، چونکە ئارەکە ڕۆشت، ئارەکە چووە ئەو بەر، بێتە R سێجا ئۆمێگا دووجا یەکسانە بە G زەربی M. بێگومان ئێمە ئەزانین ئۆمێگا کاتە دەلتا ثێتا لەسەر دەلتا تی، کەواتە R سێجا زەربی دەلتا ثێتا لەسەر دەلتا تی بەتوانی دوو یەکسانە بە جی زەربی ئێم. باشە، اینجا ئەگەر بێت و بمانێ ئەم هینە بکەینەوە، باشە بیکەینەوە ئار سێجا زەربی دەلتا ثێتا لەسەر دەلتا تی، و بێگومان دەلتا ثێتا کاتە دوو پای، کەواتە ئەڵێین ئەکاتە ئار سێجا زەربی دوو پای لەسەر دەلتا تی بەتوانی دوو یەکسانە بە جی زەربی ئێم. ئەنجا ئەم دوو پایە دووجاکە یەکەینەوە، ئەمە دووجاکە یەکەینەوەڵێن ئار سێجا زەربی چوار پای لەسەر دەلتا تی دووجا، هەردوو لا دووجاکە بۆ دووکیانە یەکسانە بە جی زەربی ئێم. باش، دوای ئەوەی ئەمە دولاو دونێوانەکەین، دوای دولاو دونێوانکردنی ئەمە ژێرەی یەکە. باشە، و ئەمەش ئەگەر ئەبێت و ئاوای لێ بکەین، ها ئەمامی دەبێتە سەری کرد، ئەمە زەربی ئێرە، ئەوەش زەربی ئەوێ، کەواتە ئار سێجا زەربی چوار پای دووجا زەربی یەک یەکسانە بە دەلتا تی دووجا زەربی جی زەربی ئێم. ئەمە کەپیتال. لەمۆ ئەگەرمانێ دەلتا تی بدۆزینەوە دووجایە ڕێگی دووجای بۆ وەرەگرم، ئەوەی لەگەڵ نەزانرا ئەچێتە ژێری کرد، کەواتە جی و ئێم ئەچێتە ژێری کرد، ئار سێجا زەربی چوار پای دووجا ئەچێتە سەری کرد. کاتە گرمانی دەلتا تی بدۆزینەوە ئێستا، کەواتە دەلتا تی سانە بە ڕێگی دووجای هەموو ئەم بڕانە ئار سێجامانێ 2.28 زەربی دەتوانی 11 ئەفۆن، بەڵام شوێنەکەی لێرە جێ نابێتەوە. دەلتا تی یەکسانە بە دوو پۆین بیست و هەشت زەربی دەتوانی 11، دوو پۆین بیست و هەشت زەربی دەتوانی 11 باشە، بەتوانی سێ زەربی چوار زەربی سێ پۆین چواردە، مە چوار زەربی پای دووجا سێ پۆین چواردە دووجا، وەرژێرەی کەرتەکەش جی 6.673 زەرب دەتوان ناقز 11 زەربی ئێمی کەپیتال براوەیەک پۆین 99 زەرب دەتوان سی، پۆین 99 زەربی دەبتوانی سی. کەواتە ئەتوانین بڵێین دەلتا تی یەکاتە چەند؟ دوای لێکدانەوە کاتە 5.923 پۆین 923 زەربی دەبتوانی حەوت چرکە، دەتوان حەوت چرکە. ئەمە ئەو کاتەیە کە مەریخی خایەنێ بۆی خولێکی تاواو بکە، بەڵام بە چرکەیە بۆی بیکەین بە ڕۆژی سەر زەوی بۆ دابەشی 24 ساعتی خۆمان یەکەین. کەواتە ئەڵێین دەلتا تی یەکسانە بە ئەو بڕە 5.923 زەربی دەتوان حەوت دابەشی 24 زەربی 3600. بۆچی زەربی 3600مان کرد؟ ئەی بۆ گۆڕینی بۆ چرکە، بۆی بیکەین بە چرکە، ئەمە 24 ساعتی زەویە. کەواتە لە نەتیجی ئەمانەیە دەلتا تی ئەکاتە چەند؟ دوای دابەشکردن دەلتا تی ئەکاتە 685.5
پنجاو سی روش، پنجاو سی روش. باشه که ام ما اگر بل سال دیکی بینوه بنزیکی دکات سالک و یان زمان، سالک و یان زمان، یعنی اگر لی خومن به یک سال تی پارید او خولی کی تواهو لسر مریخ به سالک و یان زمان تی پارید كواتا بيجمان لو يما خاوترا او يما سرعترا خلي كتاب بصالك تابي بلام او بصالكو يان زمان امش بريتيا لا كوتاي بشيك بشيكام سر كوتوبن لغرزي من فصوش ساباتي ديار اما ان شاء الله بردام بين لا بشكاني تريش بدا چنو بشكاني تريش هولدن بیگن به زورترین لخوان کاران تاکو استفاده لیب کن خواتن لگل سرکوتو بینید.